سێ ساڵ تێپەڕێ بەسەر ژیان ئاوایی سەرکردەیەکی گەورەی گەلەکەمان جەنابی مام جەلال لە بەر ئەوە وەفدێکی باڵای بزوتنەوەی گۆڕان بە سەرۆکایەتی ڕێخەری گشتی سەردانی مەزاری خوالێخۆ بژوومان کرد چەپکە گوڵی ڕێز و وەفا و نرخاندنمان بۆ ئەو مێژووە پڕ لە تێکۆشان و قوربانیدان و ماندووبوونەی مام جەلال دانا کە جێپەنجەی بەڕێزیان و ڕەوانشاد کاگن و شیروان لە خەباتی ڕزگاری خوازی گەلەکەمان زۆر دیار و بەرچاوە هاوکاتی سەرکردەیەکی گەورەی کاریزمی و دیبلۆماتکارێکی گەورەی ئەمی لە تەش بووە لەبەر ئەوە ئێمە وەکو بزوتنەوەی گۆڕان خەڵکەکەشمان ڕێزی پیاوە گەورەکان ئەگرن و هیوادارین ئەم یادی وەفاتی پیاوە گەورەکان هەوێنی تەبایی و سەقامگیری زیاتری سیاسی و ئاشتی کۆمەڵایەتی و نزیکبوونەوەی زیاتری لایەنەکان و